دەتوانی تەشریف بێنی بۆ لای ئێمە چەپلەیەک بۆ کاکە کاروین تۆنی بڕۆ بە لایەوە تۆ باوک دەبینی لە ماڵەوانێ من نابینی چۆنی باشە ئەو لایەشی باشە حەیاتم یاخوا خوا لە دایک و باوکە نەسێنێ ئەوە باوکە شیری باشە بۆ کڕێ نەوەڵامنایخۆمکە جوانە ڵێ نەوەڵام من نایخۆم ڕاستەکە دا حەزەکەی وەرە لای من تۆ ئاگا لە باوکە بانەبێ باشە نە توشێجاوە سێرکە کارنیگان تۆ سری باوکمەکە ئێ سری بینەرانەکەین ئەمە کوڕە گەورەتە بەڵێ خوالێ نەسێنێ پێم بڵێن ئەڵێن کاکە کارنی منافەسەی باوکیەکە وایە یان نە ئێوە ئەڵێن چی دوێتێک بکەین بزانین کاکە کارنی منافەسەی باوکیەکە یان نە ئامادەی ئامادەی ئۆپا تاو کاکە کاروان داوەکەی لەگەڵ کاکە کارین ئا شتێکمان بۆ بێژن باش جەرگەکە نامەکە بڵێین نامەی ناردبوو نامەی ناردبوو هەماڵی کەفی لە جوایە هەڵی کەفی لە جوایە فەرمون فەرمونە سەر ستەیج کا کاروان فەرمون فەرمون کاکە کاردین وەکو باوکە با مایکەکانە گۆڕنەوانێ مایکی دەستیمان هەیە ئامادەیە بۆ گۆرانی خاش هەمە جیان کوێیە تۆن ئێ سێ دوو ئامادە باشێکی وای نەبوو بێگومان لێرە پێمان و زووتمان با دوێتێک لەگەڵ باوکی بکات دڵت پێخۆشە لە داهاتواوەکو باوکتکاری هونەری بکەی کاکە کاردین تەوانی چاڕێ و جابم ناکرد بۆچی وەڵا حەزم لێم یە زۆر ناخۆشە ئە حەزی لە چی ئیشێکە ئەبێ گەورە بمبیری لێ ڕاستە ئافەرم ئەبێ گەورە بێ بیری لێ بکاتەوە زۆر جوانی زۆر سپاس کاکە کار مایکەکە بە بە برادەرانی ئێمە دەستخۆش زۆر سپاس سەلام لەدایە بکە باشە بڵێ ئەفیخان کری لێکردی تەلەفۆنی بۆ باوکە نەکردەوانێ لە دڵ مۆماوە